بەڵێزێک پرسیاری کردووەڵێ من کەسێکم لەگەڵ ئەوەی تەمەنم زۆر زۆر نییە سی حەڵتاڵم بەڵام بیستنم لاوازە دکتۆر دەڵێت دەماری گوێت لاواز بوو بەرەوپکانەوە دەچێت چارەسەری نییە ئا تا چەند ڕاستە ئەگە چارەسەری هەیە پێم بڵێن لە هەر شوێنێک بێت کێشە نییە بەنسبەتی ئەم بەڕێزەوە دیارەمە سپۆڕێکی قوڵبژۆلووت بینیوێتی حاڵەتەکەی بۆ تەشخیس کردووە کە ئەمە دەماری گوێچکەی لاوازی خۆ سست بووە ئێمە وەکو بیستن دوو جۆر کێشەی بیستنمان هەیە و بیستانی کە پەیوەستن بە دەمارەوە بەڵێ قسەکەی زۆر ڕاستە چارەسەری نییە ئەم چارتەڵان چارەسەری نییە مە بەسمان لە چارەسەری نیە ناگرێتەوە دۆخی جارانی پێشووی ئەجی ناگەر بۆنم لە چارەسەری ڕاستە ئەم بەڕێزە تەمەنی کەمە سی حەوت ساڵە بەڵام ئیترخۆی و بڵێ شانسی خۆی کە تووشی ئەم حاڵەتە بۆگەر هەردوو جوێی بێ ئەمە لەوانەیە ڕەبتێکی هەبێ بە وراستەوە لەوانێ ئەم بەڕێزە لە بنەماڵەیانە لە تەمەنیشی گەنجیەوە دەماری گویان سست بێ دەخودیا لە ئاواز بێ و ئەگەر یەک لاش بێت ئەمە بۆ هەیە ئەمە بەرکەوتی پەتایکی ڤایرۆسی بێت و ئەو دەماری ئەو لای سست بوو بێ نازانم کە ئەگەر هەردوو لاکەی بێت وەکوی تەختیتی کردووە تاوان ئەمە چارەسەری ئەمە گەر زۆر زۆر گوێی سست بێ و بەتەواتی گوێی لە خەڵک نەبێت کە قساکەن باشتر وایە سەما عبکاتی گوێچکەی ئەگەر گوێشی لە شتە گوێی ئاسایی گوێی لە قسەکانە بەڵام بەس هەستەکە تۆزێک گوێی گران بووە کولی شەش مانگ بۆ ساڵی جارێ دەبێت تەختیتی گوێچکە بکە و بۆی ئاگاداری دەماری گوێچکەی بێ زیاتر لاواز بێ وی لە کاتی خۆیان چارەسەری بۆ بکرێ و بەتایبەتی وەکو سەماعی گوێچکە